سمینارێک بۆ 28مین ساڵیادی شەهیدکرانی دکتۆر قاسملوو بەڕێوەچوو. بابەشداری سکرتێری گشتی حزب و ئەندامانی ڕێبەری و کادر و پێشمەرگە و بنەماڵەکانی حزبی دموکرات و هەروەها ژمارەیەک میوان لە شارەکانی هەرێمی کوردستان سمینارێک بە بۆنەی 28مین ساڵیادی تێرۆری دکتۆر قاسملوو هاوڕێیانی لە بنکەی دەفتەری سیاسی حزبی دموکراتی کوردستان ئێران بەڕێوەچوو. ڕۆژی سێشەممە ڕێکەوتی 13ی پوشپار کۆمیسیۆنی پەروەردەی حزبی دموکراتی کوردستان ئێران سمینارێکی بۆ بەڕێزان تەیموور مستەفایی ئەندامی دەفتەری سیاسی حزب و دکتۆر هوشمەند عەلی مامۆستای زانکۆ بەڕێوە برد. ئەم سمینارە بە سروودی نەتەوایەتی عێراقی بۆ ڕاگرتنی خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدان دەستی پێکرد. سەرەتا تەیموور مستەفایی ئەندامی دەفتەری سیاسی حزبی دموکرات باسی لەسەر کەسایەتی دکتۆر قاسملوو ڕۆڵی ئەو ڕێبەرە بلیمەتە لەسەر بزاوی ڕزگاری خوازانی کورد لە کوردستانی ئێران و پارچەکانی دیکەی کوردستان کرد. ناوبراو لە بەشێک لە قسەکانیدا ئاماژەی بە شوێندانەری دکتۆر قاسملوو لە یەکخستنی هێزی گەل و بەڕێکراوەیی کردنی ئەم هێزە بۆ بەربەرەکانی لەگەڵ دوژمنانی کوردستان کرد و وتی ئەم کاریگەریانە هەتاکو ئێستاش کە 28 ساڵ بەسەر تێرۆرکرانیدا تێدەپەڕێ هەر دیار و بەرچاون. پاشان دکتۆر هوشمەند عەلی مامۆستای زانکۆ لە بواری مێژووی هاوسەر خونوێ باسێکی تێروتەسەلی لەسەر دیپلۆماسی دکتۆر قاسملوو پێشکەش بە بەشداربووانی سمینارەکە کرد و شەهید قاسملووی وەکو باڵوێزێک بۆ هەموو گەلی کورد پێناسە کرد کە هەوڵی بە جیهانی کردنی کێشەی کوردیدا. ناوبراو وتی دکتۆر قاسملوو بەهۆی پێگەیشتویی و تێگەیشتویی و زمانزانیەکەیەوە توانی بووی جێگەی خۆی لای سیاسەتمەدار و ڕۆژنامەوان و ڕێکخراوە ئەوروپاییەکان بکاتەوە و بەهۆی ئەم جێگە و پێگەوە کاریگەری دابنێت لەسەر ڕووداوەکانی پەیوەست بە گەلی کورد. ئەم سمینارە پاش کاتژمێر و نیوێک بە پرسیار و وەڵامی بەشداربووان کۆتایی پێهات.